لە پاش ماوەیەک یاری وتیان هاتە کۆتایی، سەرکەوتن بۆ ئێمە بوو بە هەڵپەڕکێشایی. لە پاش ماوەیەک یاری وتیان هاتە کۆتایی، سەرکەوتن بۆ ئێمە بوو بە هەڵپەڕکێشایی. خوا چەپڵەکانی ئێوەش. یاری دوو گۆڵی ئەکەن جواکەشی بەتاڵە. ئێوارێکی هاوین کە کۆڵان. سڵاوتان لێبێ ئازیزانی من، چۆنن؟ ئەم کاتەتان باش. من تەوارم، ئەمڕۆ لەگەڵتانم بۆ ئەوەی کە بەرنامەی ژیری و دیاریتان پێشکەش کەم. چۆنن؟ بەهیوام زۆر زۆر باش بن. ئەمڕۆ ڕۆژی سێشەممەیە و بەرنامەی ژیری و دیاریمان هەیە. زۆر دڵخۆشم چونکە ئەمڕۆ قسە لەگەڵ هاوڕێکانمەکەم و پەیوەندیان وەرەگرم و دیاریان پێشکەش ئاکەم. بۆیە لێرەوە بۆیە هەر لێرەوە زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنامەکەمان IQ کە هەمیشە لەگەڵمانایە و دیاری بۆ هاوڕێکانم ئامادەکە. ئێوەش دەتوانن پەیوەندیمان پێوەکەن بە ژمارەکانی 0 7 460 9999 یاخود 0 751 849 03 13. بەڵێ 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 ئینجا با بزانین کێمان لەگەڵایە و ناوی چییە و لە کێ و لەگەڵمانایە و چەند ساڵە و دنیایەک پرسیاری تریش وانە؟ بەڵێ. چۆنی؟ باشم. ڤانیا چەندێک باشی؟ زۆر. زۆر؟ بەڵێ. بەقەدەر ژمارە 10 یان 5؟ بەقدەر ژمارە 10. ئێ دە باشە، پێم خۆشە هەمیشە باش بی. ئەی ڤانیا؟ بەڵێ. لە کوێوە لەگەڵمانای؟ لە بازیان. لە بازیانەوە ڤانیا پەیوەندی پێوە کردوین. ئەی چەند ساڵی؟ وەڵا 13 ساڵم. 13 ساڵی. ئەی یاری دوو گۆڵیەکەی تۆ؟ نەوەڵا. نەوەڵا. کەواتە تۆ لەو گروپیان نەبووی کە ئێستا بە گۆرانی باسی ئەو مناڵانەم کرد. ئێوارەیەکی هاوین بووە، لە کۆڵان پر لە مناڵ بووە، یاری دوو گۆڵیان کردووە و ئیتر شوێنی بەتاڵ نەبوو و دواتر یاریەکەیان بردۆتەوە و بووە بە چەپڵە و ڕێزان. تۆ لەو گروپیان نەبووی؟ نەوەڵا، من بەس حەزم لە یاری بالەیە. چەند خۆشە. لە چ گروپێکایت؟ لە ماڵەوە ئەیکەی یاخود لە گروپای؟ وەڵا لە ماڵەوە ئەیکەم، لە سەیران لە ماڵەوە. وەڵایی ڕاستەکات، بۆ سەیران زۆر خۆشە، زانی تۆپێک بەری یاری بالەکەی لەگەڵ خێزانەکەتە چەند خۆشە. منیش بەرن، منیش زۆر باشە. بەخێر بێر کاتێ دی، خۆشحاڵین هەر کاتێک دێ. زۆر سپاس. ئینجا ڤانیا من زۆر زۆر باشم لە یاری بالە، ئەگەر بمکەیتە گروپەکەی خۆش یەکسەر براوە ئەبیت. وەڵا ڕاست دەکەی، منیش هەر زۆر زۆر باشم تیای. خوا بەڕاست بەتەواو ئێمە براوەین، کەواتە چەپڵێک بۆ ئێمە. ڤانیا. بەڵێ. ئێمە دەستەکانمان چەند پەنجەیە؟ 10 پەنجە. ئەی یەک دەست؟ 5 پەنجە. باشە ئەنجە وەرن لەگەڵما با لەسەر ئەو پێنجە شتێکتان پێ بڵێم. ئێمە بۆکسی ژمارەکانمان هەیە، یەکێک لەم ژمارانە کارتەکەی دەستی منی تایە. زامەزانی لە ژمارە چەنایە؟ لە پۆلەکانە یان لە جیازی بووکەڵەکان؟ نانا، لە پۆلەکانە دامنا. ژمارە 5. بۆچی ژمارە پێنجە هەڵبژارد؟ وەڵا لەبەری وتت ها لە پەنجەکانە، لە یەک پەنجە چەند پەنجەمانەیە؟ کەواتە زیرەکی. لە یەک دەستا چەند پەنجەمانەیە؟ کەواتە چەپڵێکی بەهێز، کارتەکەمان دۆزیەوە. زۆر سوپاس. باشە ئەی پێم بڵێ گۆرانیەکی خۆشی بۆ ئامادە کردوین؟ بەڵێ. وەکو گۆرانیەکەی من؟ کاتە پێشکەشمان کە. بیڵێم؟ بەڵێ بەڵێ. بۆسە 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 با پێت بڵێم، 1 2 3. 1 2 3. خۆزگە منیش وەکو باران گوڵم ئادا بە جیهان. گۆرانیەکەی منە ئەیڵێ. خۆزگە منیش وەکو دار ئەم گرد میوەی تامدار. بەڵام ئۆخەی ئەتوانم بە بەهرە و کاری جوانم بە کۆشش و بە چاکە ئەزانن چیەکەم خزمەت ئەکەم ئەم خاکە. شەفەیەکی زۆر بەهێز. زۆر زۆر سوپاس. ڤانیا ئەوەشی لەبەر کردووە کە ئەموت ئەزانن چیەکەم ئنجا دوای ئەموت خزمەت ئاکەم ئەم خاکە. هەر بژیت ڤانیا گیان دەستەکانت خۆش بێ دەنگت خۆش بێ بەڕاستی زۆر تایبەت بوو گۆرانیەکەت ئنجا کاتی ئەوەیە بڕۆینە لای چەرخەکەمان وانیە تخوا. بەروەڵا. بڕۆین؟ بار بەڵێ. من گێشتوم تۆ هاتی؟ بەڵێ منیش گێشتم. دە باش دەی. یەک دوو. دوو سێ. سێ. ڤانیا ئەها تۆ بە منێ وت لە بۆکسی ژمارەکانە دادناوە یان بووکەڵەکان. چەرخەکەش گوێی لێ بووە و دۆزینەوەی بووکەڵەکانی بۆ هەڵبژاردویت. ئینجا ئەڕۆینە لای ئەم بڕگەیەمان زۆر چێژ بەخشە بینەران لەگەڵمانا بن. با بزانین ڤانیا سەرەتا ژمارە چەند دیارییەکە لە ژمارەیەکەوە هەمانە تاوەکو ژمارە هەشت. ئینجا ڤانیا تۆ ژمارە چەند ئەڵێی؟ ڤانیا؟ بەڵێ. لە ژمارەیەکەوە تاوەکو ژمارە هەشتمان هەیە تۆ ژمارە چەند ئەڵێی؟ ژمارە چوار. ژمارە چوار کەواتە پێم بڵێ یەک دوو سێ با بیکەینەوە. یەک دوو سێ. سێ چی تیا بوو؟ ئۆ گوڵەکەی تایە. گوڵی نێرگزەکەمان بۆ دەرچوو لۆگۆکەی کورسات بەس بە شێوەیەکی مناڵانە ئنجا ئەتوانی وەڵا دایک سەوار. گیان دایکیشم ناوی نێرگزە. بەڕاستە؟ ئەروەڵا. کەواتە سڵاو نێرگز خان دایکی ڤانیا هیوامان وایە زۆر زۆر باش بی زۆر دڵخۆشین کەیسە کچەکەت لەگەڵمانە ئیشەڵا براوەشە بێ بۆ ئەوەی کە دیاریکی جوانی پێشکەش کەی. وەڵا دادە تارە دایکی سمەنە زۆر زۆر ڕێز و سڵاوم بۆی هەیە. زۆر زۆر سپاس چاوی ماچەکەم. کەواتە بەختت هەیە کە ئێستا ئەم گوڵە جوانەمان بۆ دەرچوو ئینجا پێمان بڵێ پێمان بڵێ ژمارەیەکی تر چیە کاڵێ بژێری. ژمارە شەش. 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 یەک دوو دە بڵێ سێ. سێ. سێ بەس زۆر دوور کەوتی تۆ زانی قازەکە. ئەی هینە دادە ئەتوانی یارمەتیم دەی؟ زۆر دوور ڕۆشتیت هەر نزیک لە خۆیەتی. نزیک لە خۆیەتی؟ بەڵێ بەڵێ وەستاوم بەس دوای نەڵێەوە بۆ کەناڵەکە وەستا خۆم وەستا. ژمارە هەشت دوورە یان ژمارە سێ دوورە؟ ژمارە هەشت یان سێ خۆی هەردووکی ئەتوانی بکەیتەوە لە برۆی کە چانس هەیە سێ بۆکس بکەیتەوە سەرەتا کامیان ئەڵیت هەردووکی باشە وڵا هەردووکی نزیکە وانە هەردووکی دوورە؟ نا نا هەردووکی نزیکە. ژمارە هەشت. ژمارە هەشت. بیکەینەوە ئیشەڵڵا ئێ من بەڵێنم بە دایکیا کە تۆ براوە بی بۆی کە دیارەکە پێشکەشکەین با ژمارە هەشکەینەوە ئاخر نابێت ئاخر بیکەینەوە؟ نا. بیکەینەوە؟ نا. ژمارە سێ؟ نا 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 ژمارە هەشت دەکەینەوە. دەی با ژمارە هەشت دەکەینەوە. یەک دوو سێ. سێ. پیرۆزە. براوە بووم؟ بەڵێ بەڵێ براوە بوو ئێ چی سەیری کەم لەو ساکۆ هاوارەکەم. ئاخر وەڵایی ناترس زۆر زۆر سپاس دەکەم. پیرۆز ببێ هاوڕێ جوانەکەم. زۆر سپاس بۆ یارمەتی دانەکەت خوا حافیز. بژیت خوا حافیز خوات لەگەڵ. زۆر باشە بۆ کچەکان داخەمەوە. ئەی بۆ هەروانە بێت نا دوای لەوانەیە بەری ئاخر دوایی بشکەوین چی بکەین. زۆر باشە ئازیزانی من ئێوەش لە هەر جێیەک بن ئەتوان پەیوەندیمان پێ بکەن بە ژمارەکانی 0770 460 9999 یاخود 0751 849 03 سیانزە. زۆر باشە ئەڕۆینە لای پەیوەندی دووەممان ئالە بەڵێ. ئالە بەڵێ. ئالە بەڵێ. چۆنی؟ باشم. چۆنی؟ باشم. ئەی ئەم جارە چۆنی؟ باشم. ئەم جارەش باشی. هەمیشە باش بی. ئەوە بۆیە دووبارە یەکەمەوە بۆی کە دڵنیا بم لەوەی کە زۆر باشی. ئالە لە کوێ لەگەڵمانای؟ لە هەولێرەوە. توخوا بەڕاستە؟ بەڵێ. کاتە یەک دنیا چەپڵەی بەهێز بۆ هاوڕێیانم لە هەولێر. ئالا ئەتوانی دەنگی مۆبایلەکەت بەی بە ناوە بۆی کە من گوێم لە دەنگی خۆم نەبێت؟ بەڵێ. چونکە ئیسە لە لای من دوو تەوار قساکە. زۆر سوپاس دەکەم. ئەه دەستەکانی تۆش خۆش بێ. ئا لە چەند ساڵی؟ دە ساڵی. دە ساڵ؟ بەڵێ. ئەی یاخوا تەمەن درێژ بی. ئا لە تۆ گۆرانی خۆشەزانی؟ بەڵێ. بەڵێ. ئەم ئەتوانی پێشکەشمانکەی پێشکەشی من و بینەران؟ بەڵێ. بەڵێ. کاتە یاک دوو سێ. باران ئەبارێ لە شار و لادێ دڵخۆش ئەبم خاکی میوە زور ئەبێ دنیا سەرزانە پاش ئەم بارانە سوپاس خوای میهرەبان بۆ ئەم بارانە باران ئەبارێ کێڵگە جوان ئەبێ دڵخۆش ئەبە خەڵکی میوە زور ئەبێ دنیا چەند جوانە پاش ئەم بارانە سوپاس خوای میهرەبان بۆ ئەم بارانە. بۆ ئەم بارانە. ئەی دەست خۆش. زۆر سوپاس. ئێ ئا لەویست شتێکی کەم پێ بڵێی؟ دایکم ڕێز سوپاسی بۆ ئێوە. ئەوەی زۆر سوپاس یەکەین ئێمەش بە هەمان شێوە. سڵاوی پێ بگەیەنە بڵێ هەموو ستافی ماوەی مناڵانی کورسات سڵاویان هەبوو بۆت ئنجاوە بەڵێنیشم ماوە ڕۆژێ بێم بۆ هەولێر بۆ لاتان بەڕاستی زۆر حەزەکەم لە نزیکەوە بتان بینم هیچ ناڵێی؟ ئا لە نێم ئەوە ناتم ئەوە منەر نایەم خۆم هەر کاتم نەبوو بێم ئالە بەڵێ. ئەوە بۆچی وەڵامم نایتەوە؟ نازانم چی بڵێم. چی؟ نازانم چی بڵێم. نازانێت چی بڵێ. ئەڵێم بەتەمام بێم بۆ لات. ئەگەر ئێوە میوانتان بێ ئەڵێی چی؟ هیچ ناڵێی؟ خۆشحاڵ دەبی. ئا دە باشە. دە وەرە خۆشحاڵ دەبی. دە باش منیش خۆشحاڵە بم. وامزانی پێت ناخۆشە بێم. پەشیمان نا بووم. نا من پێمان خۆشە. کەواتە پەشیمان نەبمەوە. ئەی باشە نا نا. ئەی چ خواردنێک بخۆین بەیەکەوە کە هاتم؟ من زۆر نەوسنم حەزم لە خواردنی خۆشە. ئنجا حەزم لە خواردنی ماڵیشەوەیە هەمیشە من خواردنی دایکم و ئەوانە خۆم لەبەرەی کە خواردنیان خۆشە لە دەرەوە شت ناکڕم خواردنی خێرا ناکڕم خواردنی سەر عەرەبانە ناکڕم. بێ ماڵمان یاپراخت بۆ دەکەین. ئۆی زۆر سپاس نا من ئەیکەم و بۆ ئێوە شێنم پێکەوە ئایخۆین. ئینجا بڵێ چی؟ چی؟ با بڕۆینە لای چرخەکەمان. یاڵا. یا. یەک دوو سێ. چیمان بۆ دەرچوو؟ گوێ شکاندن. بڕگەی گوێشکاندن کاتی ئەوەیە گوێزەکان بشکێنین بزانین کە براوا بین یاخود نا ئەتوانی سێ ژمارە بڵیت باشە سێ گوێز هەڵبژێری با بزانین گوێزە ساغەکەمان بۆ دەرەچێت و لە ناوە گوێزەکەی تیاابێ و دواتر بەیەکەوە بیخۆین لەگەڵ یاپراقەکە. بەڵێ. ژمارە چەند؟ ژمارە شەش. شەش با بڵێن یەک ئەنجە دواتر ئەڵێن دوو ئەنجە سێ. کوا هاوڕێیان چەکوشەکەتان بێنن ئێ وەڵا بۆیان شکانین تای نەبوو ژمارەیەکی تر. دادە تەوار یارمەتی مەدەی؟ خۆت زیرەکی من دڵنیام پێشەوە هاوڕیانی کۆنتترۆڵ وتیان ئالە تەلەفۆنی بۆ کردووی ئەم مناڵە زۆر زیرەکە ئادی تۆ ژمارێک بڵێ. ژمارە سێ. سێ؟ بەڵێ. سێ. تیاینە. یەک ژمارەی کەت ماوە. زیرەکی. سڵای بات. ژمارە دوو. دوو؟ بەڵێ. یەک. با چاو داخین دوو. سێ. تۆش چاو داخە بزانە گوێت لە دەنگی چەپڵا بێ. گوێمان لێ بوو. ئالە براوە بووی. نەموت زیرەکی خۆت. زۆر سوپاس. پیرۆزە هاوڕێ جانەکەم خوات لەگەڵ. خوات لەگەڵ. خوا حافیز. سەلام کە لە هاوڕێیانمان لە هەولێرەوە. زۆر باشە خۆشەویستانم یوتوبمان هەیە خۆ ئاگادارن ئەزانم زۆربەتان ئاگادارن بەڵام ئەوانەی کە ئاگادار نین با پێتان بڵێم کە یوتوبی تایبەت بە مناڵانمان هەیە. دایک و باوکان بەبێ دوودڵی و بەبێ ترس ئەتوانن بیخەنە بەردەم مناڵەکانیان کاتێکی دیاریکراویان بۆ دابنێن بە پێی تەمەنیان بۆی کە سوود ببینن لە بەرنمەکانی ماوەی مناڵانی کورسات و سوود ببینن لە یوتوبەکەمان یوتوبەکەمان ناوی کورسات کیدسە بە هیوام کە مایەی سوود بێ بۆ هەموو لایەک. هاوڕێیەکی ترم وەرەگرم لەبەرەوەی کە کاتی بەرنامەی ژیری و دیاری ئێستا ژیری و دیاری واتە وەرگرتنی پەیوەندی هاوڕێکانمان بۆیە بە ئانۆ ئەڵێن چۆنی ئانۆ ئانۆ چۆنی چۆنی ئانۆ ئەلو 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 ئەلوێکی تر یەک دانەی تریش ئانۆ ئەو کوا ئانۆ ئەلو بەڕاستانە بەداخەوە ئانۆ پەیوەندێکی داخراوەتەوە بەڵام بەردەوامین لە وەرگرتنی پەیوەندی هاوڕێکانمان بۆیە ئانۆ توانی دووبارە هەوڵ بیتەوە هاوڕێکی ترمان لەگەڵای بە ناوی ڕۆیدە ڕۆیدە بەڵێ یەکسەر وەڵامی یایەوە سەیرکەن چەند خێرا بوو ڕۆیدا چۆنی؟ باشی دادە تەوار؟ وەڵا من باشم تۆ چۆنی؟ وەڵا من باشم گەر تۆ باش بی. من زۆر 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 باشم کەواتە ئیسە تۆ زۆر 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 باشی. بەڵێ. ڕۆیدە لە کوێ لەگەڵمانای؟ هەولێر. تۆش لە هەولێرەوە؟ ئەوە چییە ئەمڕۆ هاوڕێکانم زۆربەی لە هەولێرەوە پەیوەندیمان پێواکەن ئەڵەی بیرتان کردوین وەڵا منیش بیرمە کردن دەی ئەجا بڵێ چی ڕۆیدا من تۆم زۆر خۆشەوێ ئەوە ئەزانی وەڵام منیش تۆم زۆر خۆش دەوێت بەس من زیاتر. ناوەڵە من زیاتر. تۆ واڵیت؟ بەخوا منیش دەڵێم من زیاتر. ئەی تۆ ئەڵێی چی؟ هەتانی ساعتی تۆ زیاتر من زیاتر. دڵنیا بە کە من زیاتر. ئەزانی بۆ؟ من خۆشمەوێی هەتاوەکو دووری مانگ دواتر بگەڕێیتەوە سەر زەوی. تۆ چەندێک؟ منیش. تۆش ئەوەنە؟ بەڵێ. دە بۆسە. من خۆشمەوەی هەتاوەکو دووری بڕۆیتە لای مانگ و بێیتەوە سەر زەوی بڕۆیت و بێیتەوە بڕۆیت و بێیتەوە و نزیکی 20 جار بڕۆیت و بێیتەوە ئەوەنە. منیش سەد جار. تۆش؟ سەد جار. کەواتە چەپڵێکی بەهێز بۆ هەردوو لامان. با بە خۆشەویستیەوە بڕۆینە لای چەرخەکەمان. بەڵێ. گۆرانیت پێشکەشە کردین؟ بەڵێ. بەڕاستە من یەکسەر ڕۆشتمە لای چەرخەکە کەواتە گۆرانیکی خۆشمان پێشکەشکە. باش. منیش وەک گوڵ و کۆتر بە ئاستی دابوانم نامەوێ جارێکی تر وێران بێ نیشتیمانم باخچە و ماڵ و وێرانە بە ئاوەدانی جوانە ئاشتی خۆزگە و هیوا بۆ مناڵ لە گشت شوێنێک لە هەر جێیەکی دنیا کێ ئاشتی بەدی بێنێ لە نێرگزی خاکەکەم گوڵ لە بەرۆکی دەدەم. دەست خۆش. ئەنجا پێمان بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. سێ. با بزانین چیمان بۆ دەرەچێ. گەیاندنی تۆپ. دادتەوە دەتوانی ئەم بڕگەیەم بۆ بگۆڕی؟ بیگۆڕین؟ دەی من دڵی تۆم پێ ناشکێنرێ لەبەرەوەی لە هەولێرەوە پەیوەندی پێوە کردوین ئەو ڕێگا دووری بڕیوە. ئەمزای لێرێ هاتوو بێ یەک دوو سێ. ئەنجا سێرکە. جیاوازی وێنەکان زۆر بڕگەیەکی خۆشە زۆر باشە وانە؟ دەستەکان خۆش بێ بژیت پێمان بڵێ یەک دوو سێ بۆ ئەوەی کە وێنەکەمان سەر شاشە بڵێ یەک دوو سێ سێ ئەدەی یەک دوو سێ یەک دوو سێ تر لە وێنە جوانە خۆزگە لێرە بووی ئەتبینی بەس قەینا ئیسە لە تەلەفیزیۆنەکەەوەی بینی. ئابادارێ بێتە سەر شاشە. ئێستێتە سەر شاشە بینیت؟ ناوەڵا. ئێستا. نا. ئەی ئێستا. ئێستا. ئا ئێستا بینی. با کاتەکەمان بڕوا یەک دوو سێ با دەست پێ بکەین. ماسیەکە. ماسیەکە پێچەوانەی. هەر بژیت. چیتر؟ دارەکە سەقالەکە ئەوە سێ ئەوەیان دووە. هەر بژیت. گوڵەکەش لەم لای ڕەنگی سوورە لەم لای ڕەنگی مۆرە. باشە تۆ بۆ نەزیرەکی ماشەڵڵا وەستێ. چیتر؟ ماسی بچووکەکە سەقەپاکەکە خواردنی ماسیەکەی. یەکێکیان سێوێکی یەکێکیان سێوی نییە. ڕاستە. ئێ ئەوە چووە؟ لەگەڵ ڕەنگی پشتەوەی ئەوە یەکێکیان زەرد یەکێکیان شینە. ئەوە چۆن هەموویت زانی بە خێرایی؟ چەپڵێکی بەهێز پیرۆزە براوە بوویت. زۆر سوپاس دەکەم دادتەوە. ئاگاداری خۆت بە خوات لەگەڵ. خواحافیز. جا من و ئەو هاوڕێمان زۆر یەکمان خۆشەویست بۆیە بە خۆشەویستیەوە ئەڕۆینە لای پشوێکی زۆر کورت و هەر بە خۆشەویستیەوە گەڕێمەوە بۆ لاتان. ئێوارێکی هاوین لە کۆڵان پڕ لە مناڵە یاری دوو گۆڵی ئەکەن جا کوا شوێنێ بەتاڵە. ئێوارێکی هاوین لە کۆڵان پڕ لە مناڵە یاری دوو گۆڵی ئەکەن جا کوا شوێنێ بەتاڵە. لە پاش ماوەیەک یاری وتیان هاتە کۆتایی سەرکەوتن بۆ ئێمە بوو بوو. بوو بە هەڵپەڕکێ و شایی. لە پاش ماوەیەک یاری وتیان هاتە کۆتایی. سەرکەوتن بۆ ئێمە بوو، بوو بە هەڵپەڕکێ و شایی. ئێوارێکی هاوین کە کۆڵان پڕ لە مناڵە یاری دوو گۆڵی ئەکەین جا کوا شوێنێ بەتاڵە. ئێوارێکی هاوین کە کۆڵان پڕ لە مناڵە یاری دوو گۆڵی ئەکەن جا کوا شوێنێ بەتاڵە. لە پاش ماوەیەک یاری وتیان هاتە کۆتایی. سەرکەوتن بۆ ئێمە بوو بوو بە هەڵپەڕکێ و شایی. لە پاش ماوەیەک یاری وتیان هاتە کۆتایی. سەرکەوتن بۆ ئێمە بوو بوو بە هەڵپەڕکێ و شایی. بەڕاستی گۆرانیکی خۆش بوو. خوا گۆرانیکی خۆش نەبوو؟ ئادەی ئەگەر خۆش بوو چەپڵەیەکی بەهێز. تازە بە دڵتان بوو. پێم خۆشە پێم خۆشە بە دڵتان بووە. بەڵێ ئازیزان هاوڕێکمان لەگەڵایە سێرکە ناوی چیە ئیسە بانگ یەکەم. ئەلو ناوی ئەلو نییە. ئانۆ ئانۆ چۆنی؟ باشی دادە تەوار. بە قوربانت بم من باشم ئەی تۆ چۆنی؟ منیش باشم من تۆم زۆر خۆشەوێ. ئۆی چەند جوانە دڵم پڕ بوو با بچم کلێنێک دەبێت. بەڵێ. منیش زۆر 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 باشم. زۆر زۆر زیاتر بۆ خوا ئێستا بە بینەرەکانم وت وتم بە خۆشەویستیەوە ئەگەڕێمەوە باش. بۆ لاتان کەچی سێرکە ها چەند یەکمان خۆشەوێ منیش تۆم زۆر زۆر خۆشەوێت بەڕاستی ئانۆ. بەڵێ. تۆ چەند ساڵی لە کوێ لەگەڵمانای؟ من حەو ساڵم لە سلێمانیەوە لەگەڵتام. زۆر زۆر خۆشحاڵم. باشە ئانۆ تۆ بە خێزانەکەشی وەکو ئێستا پێیانەڵێی کە خۆشمەوێن؟ پێیانەڵێی دایە خۆشمەوێی باوکە خۆشمەوێیت؟ بەڵێ. پێم خۆشە پێویستە لەسەر ئێمە و بە پێچەوانەشەوە لەسەر خێزانەکان بۆ مناڵەکان خۆشەویستی خۆیان دەرببڕن ئەنجا با منیش پێو بڵێم زۆر زۆرم خۆشەوێی با هەر بزانیت. منیش تۆم زۆر خۆشەوێ. ئەی گۆرانیکی خۆشمان پێشکەشەکەی یان مەتەڵێک لێ پرسم؟ وەڵا حازرم کردووە. حازر کردووە؟ بەڵێ. ماوەی چەندێکە گۆرانیەکەت حازر کردووە و ڕاهێنانەکەی لەسەری؟ دوو. دوو ڕۆژە؟ بەڵێ. ئەی کە جوانی ئادەی بابزانم چیە گۆرانیەکەت. کێ دێ بچین بۆ لادێ بۆ سەیری باخ و ترێ. کچێکی لێیە ژیرە میوانە لای داپیرە. هاوڕێی کەم و شەپۆلی کاتۆلی کاتۆلی. دەست خۆش چەپڵەیەکی زۆر بەهێز. تۆ فیلم کارتۆنی کاتۆلیت بینیوە؟ چی؟ بینیوتە فیلم کارتۆنەکەی کاتۆلی؟ بەڵێ زۆرم حەز لێیەتی. منیش زۆر زۆرم حەز لێیەتی دواتر ئەتوانین لە ڕێگەی کورد زۆرشم حەز لە وێنە کێشانیشە. زۆر حەز لە وێنە کێشانیشە؟ بەڵێ. باشە مادەم حەزەکانت ئاوا زۆرن سێ شتم پێ بڵێ کە زۆر حەزت لێیە. وەڵا وێنە کێشان. ئێ چیتر؟ گۆرانی وتن. ئای کە جانە چیتر؟ سەیری فیلم کارتۆنەکەی ئێوە. ئەوە چییە؟ هەر شتێکی لە منە چیە منیش وام. دەست خۆش ئەی حەزت لێ وێنەی چی بکێشی؟ وەڵا حەزم حەزەکەم وێنەی سروشت کێشم وێنەی گوڵ کێشم وێنەی نقوڵ کێشم وێنەی هەموو شتێک نقۆڵ وێنەی نقۆڵ ئەبێ چەند جوان بێ وەکو خۆت دەرەچێ ئەی باشە پێم بڵێ ڕەنگەکان هەمووی بەکارێنی کە وێنەکە دەکێشیان بە پێی وێنەکە باشە ئەمە چییە؟ ئەگەر وێنەی بکێشی میوەیەکە ڕەنگی ڕەنگی ڕەشە و گەڵایەکیشی پێوەیە. ئەڵێی چی؟ ئەمە چییە؟ میوەیەکە ئەگەر تۆ وێنەت کێشا ئەمە چ میوەیەکە ڕەنگی ڕەشە گەڵایەکیشی پێوە. ئێشوا ترێ چاو ڕەش ترێ زانی هاوڕێیان چەپڵەکانتان. زۆر باشە بڕۆینە لای چەرخەکەمان. بەڵێ. ئیشەڵا براوابی بۆی کە دووبارە تۆپڵێکی بەهێزت بۆ لێ بین و دڵخۆشکەین. پێمان بڵێ 1 2 3. 1 2 3. چەرخەکەمان ئەڵێ زانیاری گشتی بەدڵتە؟ بەڵێ. منیش بەدڵمە. ئەڕۆینە لای بۆکسی پرسیارە گشتیەکان پێم بڵێ 1 2 3. 1 2 3. پرسیاری یەکەم. بەدڵمە. بەدڵتە؟ زۆر باشە ئیشەڵا یەکەمیشە بی براوابی. با پرسیارەکەت بۆ خوێنمەوە ئەڵێ کام وەرزشە بە بەربڵاوترین وەرزش دادەنرێت لە جیهاندا؟ ئێستش خەڵک زۆر سێری ئەڵێ چی؟ کام وەرزشە بە بەربڵاوترین وەرزش دادەنرێ لە جیهاندا؟ تێنس، باسکە، تۆپی پێ. تۆپی پێ. دڵنیایت؟ بەڵێ. تۆش سێریەکەیت؟ بەڵێ. کاتە با بزانین ڕاستە؟ ڕاستە. هەر بژیت ئافرین هاوڕێ جوانەکەم خوات لەگەڵ خوافی. زۆر باشە ئازیزانم ئێوەش دەتوانن پەیوەندیمان پێ بکەن بە ژمارەکانی 0717 460 99 یاخود 0751 849 03 13. سمبول. بەڵێ. ئەلو چۆنی؟ باشم. ئەلو سومبول چۆنی؟ وەڵا منیش زۆر زۆر باشم لەبەرەوەی کە ئەوە ئێستا سەرقاڵی بەرنامە پێشکەشکردنم و قسە لەگەڵ مناڵەکانەکەم و قسە لەگەڵ تۆیاکەم و دیاری پێشکەشەکەم بەو بەو بە تۆش. ئەنجا پێمان بڵێ لە کیۆ لەگەڵمانای چەند ساڵی؟ لە سلێمانیە لەگەڵتانم. 9 ساڵی؟ بەڵێ. تەمەن درێژ بی. باشە ناوی 9 ئاژەڵم پێ بڵێ لە دارستانە بژین. شێر. شێر. پڵنگ. ئاسک. ئاسکی. ئاسکێکی تر. پڵنگ. پڵنگی ژومت. هەنگ. پڵنگ. پڵنگ. ئێ. ئێ. گورگ. گورگ. وای با ڕاکەین. ببورن وام زانین گورگەکە هاتووە. ئێ چیتر. منت نەهەنگ؟ مەیمون. ئا خەی بڵم نەهەنگ کوا لە دارستانە. ئێ چیتر؟ دوانت ماوە. بۆستە. بۆست. ئاوای بۆستم یان ئاوا؟ چی بوو؟ بۆستە. من بیڵێم من بۆ تەواوکەم؟ ئەرەڵا. توتی. پشیلە ساگ هەموویە بێ دا هەموویان لە دارستانە هەن. چەپڵێکی بێز بۆ ئەم هاوڕێمە. زۆر باشە بڕۆینە لای چەرخەکەمان یان نەڕۆین؟ دادسا گۆرانیک بۆ بڵێم. کەواتە ناڕۆین گۆرانیەکمان بۆڵێ. بەڵێ فەرموو. بێ گوتن. چۆن؟ ئەڵێم کە گوتی دادا زانی. ئادەی بیڵێ بزان مەیزانم. کەوێ گوتی دادا ڕێگام بیجا بچمە دەست چەندین ڕۆژاوە لە ماڵم بە تەنیام زۆر بێزار. وەڵا لەبەرم نییە. گۆرانیکی تر بڵێ کە منیش بیزانم بۆستە. هەروازانین. دەقەینا هەرەوەمان بۆ بڵێ. گوتی دادا ڕێگام گیرا بچنادەر چەندین ڕۆژاوا لە ماڵم بە تەنیا ژن بێزارە دەستی پێستی ڕۆڵی گیا لە تا. تا دەست خۆش زۆر خۆش بوو. منیش گۆرانیەکە زانم زۆر دوور و درێژە بیڵێم. بەڵێ. پشیلەیەک هاوڕێمە. ئێ. ئێ تا بوو گرنگ. کاتە هاوڕێ بەلای چرخەکەم هاوڕیانی کۆنتترۆل گۆرانەکەم ئەڵی خۆش نەبووە چەپڵەتان بۆ من لێنێ باشە قەیناک یەک دوو سێ. بابزانین دووبارەی ئەبێ بکەینەوە یەک دوو سێ. کڵاوێن. بەڵێ. ئەنجا با بڕۆینە لای کڵاوەکان. دوو گوڵ ئەتوانی بڵێی ئەوانەی تر ئەتوانی بڵێی فت ئیتر بە دڵی خۆت ئەڵێی گوڵ فت ژمارە چەند ئەڵێی هەمووی بە دڵی خۆتە ئیشەڵا براوە بی با دەست پێ بکەین ژمارە چەند یەک چی تایەتی یەک گوڵ یەک گوڵ یەک دوو سێ براو بوویت چەند بە خێرای براو بوویت پیرۆزە. ئەوە خوشکەکەشم لەگەڵ تا قساکە. خوشکەکەت باش سڵاو خوشکەکەی. ئەلو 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 وابزانم خوشکەکەی زۆر چکۆلێ چۆنی تۆ چۆنی چۆنی ئەزای منیش هەمیشە بە بینەران و مناڵەکان ئەڵێم چۆنن یاخوا باش بی ئەی تۆ لە کێ لەگەڵمانای هەر سلێمانی ئەی چەند ساڵی تۆ سێ ئۆی چەند بچکۆلە و جوانە ئەی ناو چییە؟ زۆر خۆشحاڵین زۆرم خۆشەوی ئاگاداری خۆت بە دیارەکەشتان بردەوە دواتر لەگەڵ خوشکەکە تا ئەتوانی سەردانی دەستگای میدیایی کوردسات کەیت و دیارەکەتان وەربگرن ئیشەڵا منیشی لێ بم بۆی کە یەکتری ببینین. ئەی گیانەکەم چەپڵەیەکی بەهێزی پێشکەش کەن. دەست خۆش هەموومان زۆر زۆرمان بە دڵ بوو ئاگاداری خۆتان بن زۆرم خۆشەوێن خواحافیز خوا لەگەڵ. چەند جوان بوو دەنگی چەند خۆش بوو. زۆر باشە ئازیزانم بەردەوامین لە وەرگرتنی پەیوەندی هاوڕێکانم بابزانین کێمان لەگەڵا و مەتەڵێکیشی لێ پرسین ئەلو ناس. بەڵێ. ناس ئەلو ناس. بەڵێ. چۆنی؟ خۆش بی. دڵخۆشم ئێستە لەگەڵمانای هاوڕێکی نوێمان ناسیوە تۆ یەکەم جارتە پەیوەندیمان پێواکەی وایە؟ وەڵاهی دووەم جارمە بەس من ناوم ئیناسە بە ئەلف دەست پێکا. لیناس ئەوە بۆیە ناوەکەی تر نوێ بوو بۆ من وتم ئەمە هاوڕێکی نوێمانە هاوڕێیان ناوی لیناس. بە ئەلف دەست پێ ئەکا پیتی یەکەمم ئیناس ئا ئیناس. بەڵێ بەڵێ. ئیناس چۆنی؟ خۆش بی یاخوا. یاخوا باش بی لە کوێوە لەگەڵمانای پێمان بڵێ چەند لە هەڵەبجەی ساڵی؟ شەهیدەوە لەگەڵتانم. زۆر زۆر خۆشحاڵین یەک دنیا خۆشەویستیمان هەیە بۆ هاوڕێیانمان لە هەڵەبجە ئەی چەند زۆر ساڵی؟ سپاس ئێ منیش یەک دنیا خۆشەویستیم هەیە بۆتان. زۆر سپاس تەنها بۆ من یان بۆ هاوڕێیان هەموویان؟ بۆ هەمووتان. زۆر زۆر سپاس. ئەو ئەوانیش ئەڵێن زۆر زۆر سپاس. ئەی چیتر من وتم مەتەڵێک لێ پرسم با مەتەڵێک لێ پرسم ئەمە چییە؟ چ بەرنمەیەکە کە ڕۆژانی یەکشەممە و سێشەممە و پێنجشەممە سەعات 4. بە ڕاستەوخۆ لەگەڵ مناڵانا بێت؟ کەناڵی ژیری و دیاریە. کەناڵی کورسات و بەرنامەی ژیری و دیاریە ڕاستە؟ بەڵێ بەڵێ. ئەو چۆن زانیت؟ زۆر زۆر ئاسان بوو. ئاسان بوو دە بۆ سەیستە مەتەڵێکی قورست لێ ئەپرسم. ئەمە چییە؟ ڕەنگی پرتەقاڵیە و تامی پرتەقاڵیات. پرتەقاڵ. پرتەقاڵە؟ ئەوەش ئاسان بوو. بۆ سدانێکی تر. ئەمە چییە؟ هاوڕێی نزیکی منە و ناویشی زیتەڵێ. ئەمە چییە؟ ئەوە کێیە؟ ئەوە منم. تۆیت؟ بەڵێ. خوا بەڕاستە؟ وەڵا خۆم نەمزانی بوو ئەو وەڵامە. باشە تۆ مەتەڵێک لە من پرسە. یان ئەتوانی شتێکی تر بکەین یاری پێچوانە بکەین؟ یاری چی؟ یاری پێچەوانە؟ بەڵێ. باشە بەس پێچەوانەی وشەکان ناکەین پێچەوانەی هەستەکانمانەکەین من ئەمڕۆ زۆر بێتاقەتم. هیوادارم دڵخۆش بی. زۆر سپاس بە زۆر پێچوانەکەیەتی نۆرەی تۆیە. من ئەمڕۆ پەیوەندی و نەکردووە. ئاواتە برسی نیە ئەشتوانی بڵێ من ئەمڕۆ پەیوەندیم نەکرد بە بەرنامەی ژیری و دیاری نۆرەی منە من پێشکەشکاری بەرنامەی ژیری و دیاری نیم. تۆ پێشکەشکاری ژیری و دیاری. کاتە لەم یاریەشا براوە بووین هەردووکمان چەپڵێکی بەهێز بۆ هەردوو لامان. ئەبەس من کەی بێم بۆ وەرگرتنی خەڵاتەکەم دیارەکەم لەگەڵ ئەم هاوڕێمان بەیانی وەرە. تۆش بەیانیت؟ دە باشە بەیەکەوە یەین بۆ کورسات. کورسات ماڵی هەمووانە ئیتر من و تۆش پێکەوە ئەڕۆین دیارەکانمان وەرەگرین دڵخۆشە بین کاتیەوەیە کە بڕۆینە لای چەرخەکەمان. ئیشەڵا. پێمان بڵێ یەک دوو سێ. بەڵێ. پێمان بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. سێ. بیرکاری. زۆر باشە با ژمارەکان بێنە سەر شاشە و من و ئەم هاوڕێمان پێکەوە وەڵام بینەوە. باش. باش. لای من جار ناتە سەر شاشە. لای منیش. ئێستێ یەک دوو سێ. زۆر باشە ئەگەر ئێمە دوو سێومان هەبێ هەردووکی بکاتە دوانزە ژمارەی یەک سێ و چەنەکە با کاتەکەمان بڕوات. من جارێ نەهاتووە سەر شاشەکەم. بەڕاستە دوانزە دابەشی دووکەی چەند؟ ئەوە هاو ئەوە هاو ئەستە هاو. ژمارە یەک سێ و چەنە؟ چی بوو؟ زۆر ئاسان. با بیرێکی لێ بکەمەوە. ئەی باشە دەی. چەند کەڕە دووە کاتە دوانزە؟ شەش. شەشە وەڵامەکەی. زۆر باشە ئەی شەش کۆی کەی تۆ لەگەڵ چەند ئاکاتە نۆ؟ سێ ئەکات. لەگەڵ سێ هەر بژیت. ئەی باشە ژمارە سێ ژمارە چەند سێ لێ دەرکەی ئەکاتە حەوت؟ چوار. ژمارە چوار سێی لێ دەرکەی کاتە حەوت نە. ژمارە چەند سێی لێ دەکەی ئەکاتە حەوت. زۆر ئاسانە سێری پەنجەکانی ئەکات وەڵامەکەی یانزەیە خێرا وەڵامی پێوتین یانزە دڵنیای؟ بەڵێ. نایگۆڕیت بیری تری لێ ناکەیت؟ 14. 14. وەری گرین تاو؟ بەڵێ. سێرکە لەم ژمارە هەڵت کردووە بەڵێ ڕاز نییە وەری ناگرم سێرکە لەم ژمارە هەڵت کردووە ژمارە چەند سێی لێ دەرکەی ئەکاتە حوت سێری پەنجەکانی دەستکە زانیت. من وام زانی ئەبێ کۆی بکەیتۆ. نا نا لێ دەرکردنە. جارێ وە لە ئاخیرا کۆیەکەینەوە قەی ناکە. بەس تۆزێ خێراکە. باش. ئێ. ژمارە چەند سێ لێ دەرکەی کاتە حوت. تۆڵی دە؟ ئەو ئەو هاوڕێم لێوە ئەڵێ دە. دە وەرگرین؟ دە بەڵێ بەڵێ. باشە دە لەگەڵ شەش لەگەڵ سێ کۆی کەیتەوە چەنەکە؟ دە و شەش و سێ. بەڵێ چەنەکە؟ نۆ 19 ئەکات. 19 ئەکا. با بزانین ڕاستە لە دوایمەوە ڕاهێنانی شکە لە بیرکاریە باشە لەگەڵ ژمارەکانە بابی بە هاوڕێکی باشە. لەگەڵ دەنگ ئەفو بەس لەگەڵ دەنگەکە تا لەم تێک چوو بوو یعنی شاشەکەی من دەنگەکەی تۆ جیاوازە کاتەکانی. یعنی خەتای من بوو دەی داوای لێ بردنەکە. ئاسایی ئاساییە. خوات لەگەڵ هاوڕێ جوانەکەم پیرۆزە خوازی. بەڵێ ئازیزانم بەرنامەکەمان کۆتایی هات زۆر زۆر سپاس کە تا ئێستا بینەرمان بوون ئینجا.